پیر شالیار پیری مەزنی هەورامان کێیە و لەسەر کام بیر و باوەڕ بووە؟ لەگەڵمان بن بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە تایبەتە. خواجە ئینە عەشق و تۆن دانرنە سەرێم خواینە عەشق و تۆن دانرنە سەرێم ئەغ دنیا کاول هەموو ساڵێک لە مانگی دوودا تۆڕە کۆمەڵایەتییەکان و هەندێک لە شاشەی تەلەڤزیۆنەکان وێنەی پیرشالیار دەخەنە ڕوو. ڕێوڕەسمەکە مێژوویەکی دێرینی کورد و هەروەها ڕەسەنایەتی هەورامان دەخاتە ڕوو. بەڵام ئەم پیرە مەزنە کێیە؟ پیرشالیار کێیە کەوا ئەم ڕێوڕەسمە گرنگەی بۆ دەکرێت؟ لەم بەرنامەیەدا هەوڵ دەدەین هەنگاو بە هەنگاو وەڵامی ئەو پرسیارە گرنگە بدەینەوە. پیرشالیاری یەکەم ناوی تەواوی بریتییە لە خودادادی کوڕی جاماسپی هەورامی. شالیار نازناویەتی کە لە کوردیدا چەند مانایەک دەدات. شای شایان، پادشا و وەزیر و بە گشتی ناوەکە ئاماژەیە بۆ دەسەڵات و پێگەی تایبەت. لە ناو هەوراماندا دەماو دەم دەگێڕنەوە و دەڵێن کە 99 پیری هەورامان هەن، لەوانە پیر ڕۆستەم، بابە بیدۆ، پیر زەڕین، پیر جان، بابە حەیرانێ، پیرەوەتێ و چەندینی تر. واتە ئەم پیرانە هەمووشیان نازناویان پیر نییە. پیر شالیار لە سەدەی یازدەهەمی زایینیدا لەدایک بووە، واتە نزیکی 1000 ساڵ لەمەوبەر، بەڵام ساڵی لەدایکبوونی نازانرێت. ئەم کەسایەتییە دەمێکە لە سەری نووسراوە و لە سەدەی ڕابردوودا زۆربەی پەرتووکەکان ناوی ئەم پیرە کوردەیان بە زەردەشتی هێناوە. جا با سەرەتا بزانین پیر شالیار زەردەشتی بووە؟ یەکێک لەو کەسانەی کە ئەم بابەتەی هێناوەتە کایەوە مامۆستا ڕەشید یاسمی بوو. مامۆستا ڕەشید مێژوونووسێکی کوردی ڕۆژهەڵاتی کوردستانە. ئەو و چەند مێژوونووسێکی تر لەسەر هێڵی ئێرانگەری کاریان دەکرد و زەردەشتی بوون ئەو سەردەمە یەکێک بوو لەو بابەتانەی کە بایەخی پێدەدرا. ئەو لە پەرتوکێکیدا بە زمانی فارسی کە ناونیشانەکەی بە کوردی دەبێتە، کورد و بەردەوامیی ڕەگەزی و مێژوویی، ئاماژەی بە پیرشالیار کردووە. مرۆڤ کاتێک پەرتوکەکەی یاسمی دەخوێنێتەوە، هەست دەکات کە ئەم مێژوونووسە وتووێژ لەگەڵ خوێنەر و دەسەڵاتداری ئەو سەردەمەی ڕژێمی شا دەکات کە ناسنامەی ئێرانگەری و باڵادەستی فارس باڵی بەسەردا کێشابوو. ئەو لە هەموو هەنگاوێکدا ئەوان دڵنیا دەکاتەوە کە کورد ئێرانییە نەک ئەوەی کە بە خوێنەر بڵێ مێژووی کورد چییە و کورد کێیە. مامۆستا ڕەشید ئاماژە بەوە دەکات کە چۆن خەڵکی هەندێک لە بەشەکانی کوردستان ناوی منداڵەکانیان لە ناوی پاشا و پاڵەوانە بەناو کۆنەکانی ئێرانی وەک نەریمان و ڕۆستەم و فەرەیدوون هەڵدەبژێرن و هەروەها بە قسەی ئەو ناوی فارسی وەک پەروین و پاکیزە دەدەن بە مناڵەکانیان. ئەو لە هەموو هەنگاوێکدا دەیەوێت بڵێت کە کورد ئێرانییە و لە خزمەتی کلتوری فارسیدایە. لەسەر ئەم ئاڕاستەی نووسینە دواتر دێتە سەر پیرشالیار و دەڵێت گوایە ئەو لە کەسانی زانای هەورامان لە کوردستان بیستوویەتی کە موغێکی زەردشتی هەبووە بە ناوی پیرشالیار. ئەو پیرە پەڕاوێکی هەبووە کە لە ناو هەورامییەکاندا بە پیرۆز سەیرکراوە بە ناونیشانی ماریفەت و پیرشالیاری واتە ماریفەتی پیرشالیار. بۆچوونەکانی ڕەشید یاسمی لەلایەن ئایەتوڵڵای مەردوخی و مامۆستا محەممەد ساحیب کە خاوەنی کتێبی پیرشالیاری زەردەشتییە دووبارە کراوەتەوە و هەموویان ئەو زاتەیان بە زەردەشتی لە قەڵەم داوە. شاعیری گەورەی کورد مامۆستا قانعیش لەژێر کاریگەری ئەواندا بە شیعرێک ئەو بۆچوونە دووپات دەکاتەوە کاتێک کە دەڵێت، کتێبی زەردەشت کە ئاڤێستایە وەک باقی کتێب خەڵاتی خوایە. بە زوان هەورامی هاتە سەر بەشەر یانێ های زەردەشت بووی بە پێغەمبەر. بەو جۆرە لە سەدەی بیستەمەوە سێ توێژەری کورد، مامۆستا ڕەشید یاسمی، ئایەتوڵڵای مەردوخی و مامۆستا محەممەد ساحب، بڕیاریان دا کە پیرشالیار پیرێکی زەردەشتی بووە و ئەمڕۆ ئەگەر بە تۆڕە کۆمەڵایەتییەکاندا بگەڕێین بە زمانی کوردی و فارسی و تەنانەت ئینگلیزیش دەبینین کە پیرشالیار کراوە بە پیرێکی زەردەشتی. پرسیارەکە ئەوەیە ئایا پیرشالیار زەردەشتی بووە؟ بۆ ئەوەی کە بڵێین پیرشالیار زەردەشتی بووە، دەبێت بەڵگەنامەیەک یان وتەیەک شتێک هەبێت جگە لە بۆچوونی خەڵکانێک. ئایا هیچ بەڵگەیەک هەبووە کە پێمان بڵێت پیرشالیار زەردەشتی بێت؟ لە ڕاستیدا یەک بەڵگەی نووسراو نییە کە بیسەلمێنێت پیرشالیار زەردەشتی بووە. ئەی کە زەردەشتی نەبووە بۆ کردیانە زەردەشتی؟ لە سەدەی نۆزدەهەمەوە بابەتی زەردەشت و ئاریەکان لە ئەوروپا بایەخێکی زۆری پێدەدرا. ئەو بایەخە بەشێک بوو لە هەوڵی ئەوروپیەکان بۆ دۆزینەوەی ڕابردووی خۆیان. واتە بایەخدانی ئەوان بە زەردەشت بەشێک بوو لە هەوڵی دۆزینەوەی ڕابردووی خۆیان کە دواتر تیۆری ئاری نازانستی بەدوادا دروست کرا و پێشتر بەرنامەی تایبەتمان لەسەر ئەم بابەتە کردووە. لە سەدەی بیستەمەوە ئەم بابەتە کەوتە ناو کۆڕی خوێنەوارانی ڕۆژهەڵات بە گشتی. کوردیش دواتر کردیە بەشێک لە مێژووی خۆی. واتە ئەم تێگەیشتنەی ئەمڕۆی کورد سەبارەت بە زەردەشت ئەنجامی لێکۆڵینەوەی خۆی نەبووە، بەڵکو ئەنجامی دواکەوتنی کاری ئەوروپیەکان بوو کە بایەخیان بەو بابەتە دەدا. هەوڵەکانی مامۆستا ڕەشید یاسمی و ئایەتوڵڵای مەردوخی ئەنجامی ئەوە بوون. دواتر ئەم ڕێچکەیە بوو بە باو و زۆر شتی کورد بە خەیاڵی بەسرا بە ئاینی زەردەشتیەوە. کەواتە بەڵگەیەک نییە کە پیرشالیار ببەستێتەوە بە ئاینی زەردەشتیەوە و ئەو بەستنەوەیش کە ئەمڕۆ لە ئارادایە زیاتر قسە و قسەڵۆکی ناو خەڵکە وەک لە توێژینەوە. لەم دوایەشدا ئاماژە بە میترایی بوونی دەکرێت بێ بوونی هیچ بەڵگەیەکی ڕوون. تەنانەت دەڵێن ئەم پیرە هەورامیە میتانیش بووە. باشە پیرشالیار ئەگەر زەردەشتی و میترایی نەبووە لەسەر کام بیر و باوەڕ بووە؟ خواجە ئینە عەشق و تۆن دانژنە سەرێم خوا ئینە عەشق و تۆن دانژنە سەرێم ئەغ دنیا کاول بۆ من بێ خەبەرێم ئا دنیا کاول بۆ ئەمن بێ خەبەرێم جا هیچ غەم مەوەران لێ خەم سەوغا سەرێ پیرەکەم شابازە و خەڵک بێ خەبەر. بۆ ئەوەی کە بگەینە وەڵامێکی ڕوون، دەبێ بزانین کە پیرشالیار لە چ سەردەم و هەلومەرجێکی کوردستاندا ژیاوە. سەرچاوەکان ئاماژە بە سێ پیرشالیار دەکەن و ئەم بەرنامەیە بایەخ بە پیرشالیاری یەکەم دەدات کە لە سەدەی یازدەی زایینیدا ژیاوە. هەرچەندە سەردەمی ژیانی پیرشالیار دەزانرێت، بەڵام تۆماری ساڵی لەدایکبوونی لە سەرجاوەکاندا نییە. ئەوەی کە زۆر جار دەردەکەوێت ئەوەیە کە گەشانەوەی فەرهەنگی کوردی لە ژێر سایەی میرنشینە کوردییەکانی ڕابردوودا ڕوویداوە. دوای چەند سەدەیەک لە هاتنی عەرەبەکان و لە سەدەی هەشتەمی زایینیەوە وردە وردە میرنشین و دەسەڵاتە کوردییەکان دروست دەبوونەوە. لە ڕاستیدا هەر لە کەنداوە هەتاوەکو دەریای سپی ناوەڕاست میرنشینی کوردی دروست دەبوون. ئێمە لەم بەرنامەیەدا ئاماژە بە دوانیان دەکەین کە دەوڵەتی حەسنەوی و هەیاریە و ناوچەی هەورامان لە ژێر دەسەڵاتی ئەم دوو دەوڵەتە کوردیەدا بووە. ئامانجیش لەوە ئەوەیە کە لە هەلومەرجی سیاسی کورد لەو سەردەمەدا بگەین کە پیرشالیاری تێدا ژیاوە. پیرشاریا لە سەرچاوەکان دا بە یەکێک لە پیرانی سەردەمی میرنشینی هەیاری یاخود عەیاری ئاماژەی پێکراوە. میرنشینەکە لە ساڵی 990 لە لایەن ئەبولفەتح محەممەد کوڕی عەناس دامەزرا و ناوەندی دەسەڵاتەکەی لە ناو هۆزی شازنجاندا بوو. ئەوانیش ناوچەکانی شارەزوور، دینەوەر، هەڵوان، داقوق، کرماشان، داسکەرە، مەندەلی، نوعمانیە و لوڕستانیان بەدەستەوە بووە. چەند کەسایەتیەک هاوسەردەمی پیرشالیار بوون، لەوانە، باوە خۆشین، ڕێحان خانمی لوڕستانی، فاتمە لوڕەی گۆران، لزا خانمی جاف، خاتوو مەی زەرد، باوە تایەری هەمەدانی، باوە ناوسی جاف، دایە خەزانی زەرکەتی، پیر ئەحمەدی کەرکووکی، ئەحمەدی جاف و چەند کەسایەتیەکی تر. پێش دەوڵەتی هەیاری میرنشینێکی تری کوردی بە ناوی حەسنەوی هەبوو کە لە ساڵی 941 زاینیدا لەلایەن سەرکردەی هۆزی بەرزیکانی، حەسنەویە، کوڕی حسینی بەرزیکانی کوردەوە دامەزرا و تا ساڵی 1046 حوکمی ناوچەکانی هەمەدان، ڕێی، کرماشان، نەهاوەند، دینەوەر، سامغان، ئەسەداباد، ئەهواز، شارەزوور، شاپورخاست، هەڵوان، خوزستان و بەشێکی لە ئازربایجانی لەخۆگرتبوو. لە سای ئەم دوو دەوڵەتەدا ئەو ناوچە کوردیانە بوژانەوەیەکی گەورەیان بەخۆیانەوە بینی. بۆنمونە حەسنەویەکان چەندین پاشماوە و تۆماری ئاوەدانیان لێ بەجێماوە. ئەمڕۆ ناوی بەدری حەسنەوی کورد کە لەسەر پردێک هەڵکەنراوە و بە پردی کەشکان دەناسرێت، پاشماوەکەی ماوە کە لە ساڵی 984 دا لە لوڕستاندا تەواو کراوە. ئەوان چەندین شوێنی تریان دروست کردووە و لەو سەردەمەدا ناوچەکە بەگشتی ئاوەدانیەکی تەواوی بەخۆیە بینی. تەنها یەکێک لە قەڵاکانی حەسنەویەکان ئەو ڕاستیە دەخەنە ڕوو کە بە شاپورخواز دەناسرێت و هەر لەو شارەوە ئەم بنەماڵە کوردە دراوی زێڕینی تایبەتی خۆیان لێداوە. سەردەمی حوکمی کورد لە وڵاتی خۆیاندا سەردەمی ئاوەدانی و گەشەسەندن بوو. دوای ڕووخانی دەوڵەتی حەسنەوی، هەیارییەکان شوێنیان گرتنەوە. ناوەکەیان لە سەرچاوەکاندا بە شێوەی عەیاری و ئەنازی تۆمار کراوە. بەڵام پێدەچێت ئەم دەوڵەتە ناوەکەی بە ناوی یارسانەکانەوە هەر هەیاری بێت و لە تۆماری عەرەبیدا کرابێتە عەیاری، لەبەرئەوەی کە عەیاری مانایەکی گونجاوی نییە لە زمانی کوردیدا. دەوڵەتی هەیاری بوو بە میراتگری دەوڵەتی حەسنەوی و لە هەموو ئەو شوێنانەدا حوکمڕان بووە کە تاوەکو ئەمڕۆ یارسانەکانی تێدا ماون. تەنانەت نوعمانیەی خواروو و شاری بەغداش لە ژێر دەسەڵاتی ئەواندا بوو. بە کوردیەکەی، لە کوێ لەو ناوچانەدا هەتاوەکو شاری بەغدا کوردی تێدا بووبێت، ئەوان دەسەڵاتیان هەبووە. بەو جۆرە ئەم دوو دەوڵەتە، هەیاری و حەسنەوی، بەشێکی گەورەی کوردستانیان حوکمڕان کردووە. ئەوان لەو پەڕی لوڕستانەوە تاکو هەمەدان و شاری قوم هەتاوەکو شارەزوور لە ژێر دەسەڵاتیان بووە. بە پێی ئەوەی دەوڵەتی حەسنەوی ناوەندی دەسەڵاتیان قەڵای سەرماج بووە لە لای کرماشان و هەیارییەکان ناوەندی دەسەڵاتیان زیاتر شاری سەرپێڵی زەهاو بووە. لەبەرئەوە ئەم دوو دەوڵەتە کوردییە لەوە دەچێت کە بە کەلهوڕی ئاخاوتبێتن. بەڵام پیرشالیار و هاوەڵانی لەژێر سایەی دەوڵەتی هەیاریدا بوون. ئەوەی تاکوو ئێستا باسکرا زیاتر پێشینەیەک بوو بۆ ئەو هەلومەرجەی ئەم پیرە هەورامییەی تێدا ژیاوە. بەڵام خۆشبەختانە پیرشالیار کۆمەڵێ دوو بەیتی بۆ بەجێشتووین کە هاوکاریمان دەکات کە لە فکری ئەم زانایە تێبگەین. پیر شالیار هەندێک دووبەیتی لێ بەجێ ماوە کە ڕوانگەی خۆی و کورد دەخاتە ڕوو سەبارەت بە زۆر شت. ئەم زانا کوردە مەزنە بە زمانێکی زۆر سادە ڕوانگەیەکی فەلسەفی قووڵ بۆ دواڵیزم یاخود دوانەیی دەخاتە ڕوو. ئەو لە یەکێک لە دووبەیتەکاندا دەڵێت. وەروێ وە وارۆ، وەروە وەرێنە، وەریسە بڕیۆ چوار سەرێنە، کەریێ سیاوە و هێڵەش چەرمێنە، قوشڵێ مەمێرۆ، دووە بەرێنە. واتە، بەفرێ ئەبارێ بەفرەخۆرێ، گوریس بپچڕێ چوار سەری هەیە، مریشکی ڕەش هێلکەکەی سپییە، گۆزەکە لە بنەوە پشکێ دوو دەرچەی لێ پەیدا دەبێ. ئەم دوو بەیتە لێکدانەوەی هەمەجۆری زۆر سادەی بۆ کراوە لە لایەن ئایەتوڵڵای مەردوخی و چەند کەسایەتیەکی ترەوە. بەڵام دوو دێڕەکە زۆر گرنگ و بناغەین لە تێگەیشتن لە ڕوانگەی فەلسەفی پیرشالیار بۆ خودا و شەیدان و پەیوەندی نێوانیان. دەبێت ئەوەمان بیر نەچێت کە پیرشالیار خوداناسێکی مەزن بووە و ئەم دێڕە سادانەی لەو پێشینە قووڵەی تێگەیشتنیەوە هاتووە. ئەو لە دوو دێڕی یەکەمدا دەیەوێت بڵێت دوو هێزی تاریکی و ڕۆشنایی دوو هێزی پێچەوانەی یەکن، بەڵام تەواوکەری یەکترین وەک لەوەی کە دوو هێز بن بەرامبەر بەیەک و جودا لە یەکتر لە شەردا بن. ئەو دەڵێت ڕاستە بەفر دەبارێت، کە لەوێدا بەفر سمبڵی نەهامەتییە یان هێزی خراپەیە، بەڵام بەفر خۆرەیە و بەفر دەتوێنێتەوە، کە ئەوە لایەنە ئەرێنیەکەیەتی. هەروەها دەڵێت، ڕاستە گوریسەکە پچڕا، بەڵام ئەو پچڕانە بووە هۆی ئەوەی کە گوریسەکەی جاران لە بری دوو سەر، ئێستاکە چوار سەری هەبێت و دەکرێت بە شێوەیەکی تر سوودی لێ وەربگیرێت. دیسان دەڵێت، ڕاستە مریشکەکە ڕەشە، کە ڕەنگی ڕەش نیشانەی نەهامەتی و هێزی خراپەیە، بەڵام هێلکەکەی سپییە. گۆزەکەش بنەکەی شکاوە، بەڵام ئێستاکە دوو دەمی کراوەی هەیە و دەتوانێت سوودی لێ وەربگیرێت. ئەم ڕوانگەی پیرشالیار لە جیهاندا ناسراوە و چینیەکان بە فەلسەفەی ین و یانگ ناوی دەهێنن. بەپێی ئەم فەلسەفەیە هەموو شتێک دوانەییە و ئەم دوانەییە گرێدراوی یەکن. ئەوان دوو ڕووی هەمان شتن کە بۆ هەمیشە لە ململانێدان و یەکتریش تەواو دەکەن. واتە ئەو دوانیەی کە پیرشالیار ئاماژەی پێ دەکات، بە تەواوی لە دواڵیزمی یاخود دوانەی زەردەشتی دوور دەکەوێتەوە، کە ئەو دوو هێزە وەک دژەیەکی یەکتری دەبینێت کە لە شەڕدان نەک تەواوکەری یەکتری. ئەگەر پوختەی ڕوانگەی پیرشالیار و زەردەشتی ڕوون بکەینەوە و بەراوردیان بکەین، بەم جۆرەی خوارەوە دەبێت. پەیوەندی دوو هێزە دوانەیەکە. لە ڕوانگەی زەردەشتیدا، ئەم دوو هێزە لە ئەزەلەوە جیاوازن و لەسەر دوو هێڵی جودا بەردەوامن و دوو هێزن کە لە جەنگدان و دژی یەکن. لە ڕوانگەی پیشالیاردا، دوو ڕووی بەرامبەر بەیەکی سروشت و تەواوکەری یەکن و پەیوەندییەکە بازنەییە. ئامانجی ئەم دوو ڕێچکەیە لە زەردەشتیدا ئامانج سەرکەوتنی یەکێ لە هێزەکانە. بەڵام لای پیرشالیار ئامانجی کۆتایی گەیشتن بە حاڵەتێکی هاوئاهەنگی و هاوسەنگی داینامیکییە لە هەموو لایەنەکانی ژیاندا. وەک دەبینرێت پیرشالیار بۆچوونی بە تەواوی بەرامبەر شتە بنەڕەتییەکانی ژیان جودایە و پێچەوانەی ئایینی زەردەشتییە. ڕوانگەی دوانەیی بەو شێوەی کە پیرشالیار ئاماژەی پێدەکات، رێک لە تێگەیشتن لە سروشتەوە هاتووە. لە ڕاستیدا لە هەموو دیاردەکانی دەوروبەرماندا دەیبینین. بۆ نموونە ڕووناکی و تاریکی، شەو و ڕۆژ، نێر و مێ و چەندین شتی تر. تەنانەت لە بواری سیاسەتیشدا هەموو ڕوانگەیەکی ڕاستڕەو بەرامبەرێکی چەپڕەویشی هەیە. واتە ئەو ڕوانگەیە گوزارش لە سروشتی گەردوون و ژیان دەکات. ململانێی ئەم دوانەیە هەمیشەیی و ناکۆتایە. پیرشالیاریش هەر ئەوە دەڵێت. پیرشالیار جارێکی تر ڕوانگەی خۆی لەسەر بابەتی تر لە دوو بەیتدا ڕوون دەکاتەوە و دەڵێت. داران گیاندارن، جەرگ و دڵ بەرگەن، گاهێ پڕ بەرگەن، گاهێ بێ بەرگەن، کەرگە جەهێڵەن، هێڵە چەکەرگەن، ڕەواس چە ڕەواس، وەرگ چە وەرگەن. ماناکەی دەبێتە، درەختەکان وەک ئادەمیزاد گیانلەبەرن و ئەوانیش جەرگ و دڵیان هەیە و گەڵا و ڕیشەیان هەیە. ماوەیەک گەڵایان هەیە و ماوەیەک دەوەرێ و مریشک لە هێلکە و هێلکەش لە مریشک پەیدا دەبێت، ڕێوی لە ڕێوی و گورگ لە گورگ دەبێت. پیرشالیار لەو دوو دێڕەدا بیر و باوەڕی دونادون یاخود گوێزانەوەی ڕۆح دەخاتە ڕوو. ئەو بۆچوونی جیاوازە لە هەندێک ئایینەکانی تر کە بڕوایان بە دونادن هەیە و ئەو دەڵێت گیانلەبەران لە سوڕی مردن و زیندووبوونەوەدان، بەڵام هەر ڕۆحێک تەواوکەری هاوشێوەکەی خۆیەتی. واتە گورگێک دەمرێت و ڕۆحی دەچێتەوە جەستەی گورگ و ڕێوییەک بە ڕێوی و مرۆڤێک بە مرۆڤێک. واتە پیرشالیار دەستنیشانی ئەوە دەکات کە ڕۆح ناگوێزرێتەوە لە نێوان گیانلەبەرە جیاوازەکاندا و لەوێدا ئەو دەستنیشانی دونادون بە شێوە کوردییە یارسانیەکەی دەکات. ڕوانگەی دونادون بۆچوونێکی کوردی دێرینە و لە ئایینەکانی یارسانی، عەلەوی، ئێزدی، دروزی و هەروەها ئایینەکانی وەک بودی و چەندین ئایینی تردا بەدی دەکرێت. لەم ڕوانگەیشدا پیرشالیار جارێکی تر دووپاتی دەکاتەوە کە ئەو بە تەواوی بیرکردنەوەی جیاوازە لە زەردەشتی. لە ئایینی زەردەشتی دونادون نییە. هەروەها هەندێک پیرشالیار دەکەنە میترایی. ئەم هەوڵەش هاوشێوەی بە زەردەشتی کردنیەتی و هیچ بەڵگەیەکی لە پشتەوە نییە و زیاتر قسە و قسەڵۆکە. هەمیشە زانا گەورەکان زۆر قوڵ دەبنەوە لە ژیان، بەڵام ئەو قوڵبوونەوەیە بە زمانێکی سادە بە خەڵک ڕادەگەیەنن. وەک بینیمان پیرشالیار بە شتی سادەی ڕۆژانەی وەکو بەفر و مریشک و هێلکە و گوریس و هەروەها گۆزە بابەتێکی فەلسەفی قوڵمان بۆ باس دەکات. هەروەها لە ڕێگەی گیاندار و درەختەکانەوە ڕوانگەیەکی دێرینی کورد دەخاتە ڕوو. بەڵام ئایا پیرشالیار چیتری لێ بەجێ ماوە یاخود چیتر لەسەری بەجێ ماوە کە زیاتر لەسەر خۆی و هاوەڵانیمان پێ بڵێت؟ پیرشالیار یەکێک بووە لە کەسایەتییە گرنگەکان، بەڵام ئەم نایشارێتەوە کە کەسی تر لە خۆی گەورەتر هەبووە. ئەو لە دوو بەیتدا دەڵێت. یۆشاهەن وە مەرس، یۆشاهەن وە مەرس، هەزار سوار ئاما، یۆشاهەن وە مەرس. پەلێ وەژ راما، چەسەما تا ئەرس، سوار شاخۆشین گۆش ئاوەرد وە لەرز. واتە هەزار سواری مەیدانی خواناسی هاتوونەتە ئەم جیهانەوە، بەڵام هەر تەنیا یەکێکیان لەم بەروبوومە ناوبانگی دەرکردووە. ئەم شاسارە خواناسە سوارێکی وەهایە کە بۆ مەیانداری و لە هەموو جیهاندا ئەسپێکی خۆشڕەوتی هەیە و بە ئارەزووی خۆی لە ئاسمان و زەویدا پەل دەوەشێنێ و ئەو شاسوارە بێ گومان شاخۆشینە کە گۆی زەوینی لە مەیدانی خواناسیدا هێناوەتە لەرز. واتە بە پێی ئەو کڵامە پیرشالیار شاخۆشینی بە سوارچاکی گەورە داناوە. بە هەمان شێوە چەند جارێک شاخۆشینی لوڕستانیش ئاماژە بە پیرشالیار دەکات و لە کڵامێکی دووبەیتیدا فەرمانی پێ دەدات و دەڵێت، شەهریاری دین، شەهریاری دین، ئەز چەنی تۆمەن، شەهریار دین، جڵەو دوودم وە دەستەن نگین، وە وارمای شا بەورت کەرە زین. واتە، ئەی پیر شالیاری دین، من لەگەڵ تۆمە. ئەوا بە دەمی دووکەڵ و هەناسەمەوە نگین و گەوهەری منت بە دەستەوەیە. دەسا بە فەرمانی شات ئەسپی بەورینت زین کە و دوژمنانی ئەم ڕێ و ڕەوشتە لەناو بەرە. واتە شاخۆشین لەم دوو بەیتەدا ڕێنمایی بە پیرشالیار دەدات، لەبەر ئەوەی کە شاخۆشین گەورەترین کەسایەتی ئەو سەردەمەی یارسانەکان بووە. جگە لە شاخۆشین، هەروەها خاتوو مەیزەرد کە ئەویش خاتوونێکی یارسانی لوڕ بووە، ئاماژە بە پیرشالیار دەکات و دەڵێت. خۆشین یەک قەول، خۆشین یەک قەول، خەشمەت کافیەن تا کەی مەدەی هەوڵ. چەلەوی شەماڵ دونیاش دادەن جەوڵ، شەهریار گیوەن تەڵەب کەردەن تەوڵ. واتە ئەی شاخۆشینی ڕاستبێژ و ڕاستگۆی جیهانی خواناسی، ئیتر مێهری و بێبەزەییت با بەس بێ و تا کەی پەیڕەوان و ژێردەستانی خۆت ناپرسیتەوە و لە دەریای بیر و ئەندێشەی یەزدانیدا نوقم بوویت؟ تەماشاکە، هەندێ لە پەیڕەوان و لایەنگرانی وەک سوڵتان چەلەوی و پیرشالیار لە پیرۆزی و پیت و پێز و بەرەکەتی لێپرسینی نهێنی و بژوونی و مەعنەوی تۆوە پلەوپایەی خواناسی گەیشتوون. ئەویان وەک شەماڵ دەشنێتەوە و ناوبانگی بە هەموو شوێنێکدا بڵاو بۆتەوە و ئەمیشیان بە هێزی مەعنەوی خۆی وەکوو گیوی کوڕی گوودەرز جیهانی داگیر کردووە. کەواتە بۆچی لە ئێمەی هەژار و بێنەوا ناپرسیتەوە و بەزەییت بە ئێمەی بێچارەدا نایەتەوە؟ واتە ئەو سەردەمەی پیشالیار ئەم زانا کوردە یارسانیانە هەما ڕەنگ بوون لە لوڕ، کەلهوڕ، هەورامی، سۆرانی و کرمانجی، بەڵام هەموویان بە زاراوەی گۆران یان هەورامی نووسیویانە و لە ژێر سایەی حوکمڕانی کوردی کەلهوڕیدا فیکر و فەلسەفەی خۆیان خستۆتە ڕوو. نزیکی هەزار ساڵ لەمەوبەر لە هەندێک لەو جەمانەدا کە شاخۆشین پێشڕەویان بووە، خاتوو مەیزەرد، پیر شالیار، لزا خانمی جاف، کاکە ڕدای لوڕستانی و دەیان زانای تری یارسانی بەیەکەوە بەدەم تەموورەژەنینەوە وتوێژیان لەسەر ژیان و فەلسەفە کردووە. وەک ڕوون بووە، پیر شالیار پیرێکی یارسانی هەورامی بووە و چەندین دوو بەیت لەو و لە هاوەڵانی بەجێ ماون. بەڵام لەوانەیە پرسیار بکرێت ئەو ڕوانگە دوانەییە یاخود دواڵیزمەی پیر شالیار کە لە چینیش بە یەن و یانگ دەناسرێت، سەرچاوەکەی چۆنە و چۆن سەری هەڵداوە؟ زۆر جار بۆ تێگەیشتنمان لە خۆمان سەیری هەلومەرجی ئەمڕۆی خۆمان دەکەین، بەڵام کوردستان لە ڕابردوودا بەو شێوەیە نەبووە کە لە هزری خەڵکدا وێنا دەکرێت. دەبێت بیرمان نەچێت کە لە ڕابردوودا چەندین شاری کوردستان لەسەر ڕێگەیەکی بازرگانی جیهانی بووە. ئەم ڕێگەیە لە ئاسیاوە کەلوپەلی بازرگانی هێناوە و بە پێچەوانەشەوە. هەمیشە ئەم ڕێگا بازرگانیانە هۆکاری گرنگی نەک هەر کەلوپەل بوون، بەڵکو ڕێگەی گرنگی ئاڵوگۆڕی بیروبڕوای جیاواز بوون. ڕێکەوت نییە کە پێغەممارمانی کە منەماڵەکەیان هەمەدانییە، هەروەها باوە یادگاری یارسانی و مەولانا خالید کە هەر یەکەیان لەسەر ئایینێکی جیاواز بوون، بۆ قووڵبوونەوە لە خوداناسی ڕوویان کردۆتە وڵاتی هند. ئەمە نەریتێکی باوی کوردستان بوو و هندستان ناوەندێکی هزری مێژوویی ئەو سەردەمە بوو. ئێمە تەنها تۆماری گەشتی ئەو سێ کەسایەتیەمان هەیە. بەڵام بابەتەکە هەر گەشت نییە، بەڵکو لە سەدەی دووهەمی زایینیدا لە کوردستان فەیلەسوفێک بە ناوی بەردەیسان پەرتوکی لەسەر دابونەریت و زۆر لایەنی هندستان نووسیوە بە ناوی پەرتوکی هندیەکان. ئەمە جگە لەوەی کە لە سەدەی نۆهەمی زایینیدا قەشە تۆماس مەرگەیی لە پەرتووکەکەیدا بە ناوی حوکمڕانەکان ئاماژە بەوە دەکات کە قەشە لە کوردستانەوە چوونەتە چین بۆ بڵاوکردنەوەی ئاینەکە. پێچەوانەکەشی ڕوویداوە، بۆ نموونە پیر فەیروزی هندی کە لە هندستانەوە هاتۆتە کوردستان و چووەتە لای سوڵتان سەهاک، دواتر وەک یارسانییەک کڵامی بە هەورامی لێ بەجێ ماوە. چەند کەسایەتیەکی تری هاوشێوەش هەن. ئەم زانیاریانە ئەوە دەخەنە ڕوو کە کوردستان لە هەموو ڕوویەکەوە لە ڕابردوودا بە چین و هندستان و تەنانەت بە ئەوروپاوە بەستراو بووە و کاریگەرییەکەش ئاڵوگۆڕ بووە نەک تەنها وەرگردن. بەو جۆرە بیرۆکەی دوانەیی یاخود دواڵیزم کە لە دووبەیتەکانی پیشالیاردا دەکەوێتە ڕوو، کە لە چین بە ین و یانگ دەناسرێت، پەیوەستە بەو پەیوەندییە دێرینەوە. لە ڕاستیدا ڕوانگەی دوانەیی یاخود دواڵیزم قسەی زۆر لەسەرە و دروستبوونەکەی زیاتر وا دەردەکەوێت کە لە ئەنجامی ئەو پەیوەندییانەدا هاتبێتە ئاراوە. زۆر توێژەری بوارەکە بنەچە دێرینەکەی دەگەرێننەوە بۆ مێسۆپۆتامیا. هەر لەبەر ئەمەشە ئەم دوانەییە لە ئایینی مانی و زروانیشدا بەدی دەکرێت. دواڵیزم یان دوانەیی لە ڕابردوودا باڵی کێشابوو بەسەر هزری کوردیدا و ڕوانگەی جیاواز لە بوارەکەدا هەبووە. بۆنموونە ئەو دوانەیی کە فەیلەسوفی کورد سورەوەردی بانگەشەی بۆ دەکرد، لەگەڵ ئەوەی پیشالیاردا هاوبەشی هەیە و هەندێک جیاوازیشیان هەیە. ئەمانە هەمووی ئەوە دەگەیەنن کە لە ڕابردوودا هێڵە گشتییەکەی ناو کورد، ڕوانگەی دواڵیزم و دوانەیی هێز و دونادون بوون. ئەوانە باڵیان کێشابوو بەسەر هزری کوردیدا، بەڵام وردەکارییەکان لە کەسێک بۆ کەسێک و لە گروپێکەوە بۆ گروپێکی تر هەندێک جیاوازیان هەبووە. ئەمڕۆ هەموو ساڵێک جەژنی پیشاریار دەگێڕێت و خەڵک لە باشوور و ڕۆژهەڵاتی کوردستان و تەنانەت لە جیهانیشەوە ڕوو دەکەنە هەورامان بە ئامانجی بەشداریکردن لەم بۆنە گرنگەدا. لە تەکیدا ڕوویەکی فەرهەنگی قووڵی مێژوویی کورد دەکەوێتە ڕوو. هەورامان وەک پیرە داربەڕوویەکی کوردەواری وایە. هەمیشە بۆ ئەوەی کە بگەڕێینەوە بۆ ڕەگی بابەتە فەرهەنگیەکانی کوردەواری، هەورامان ڕۆڵی دایک دەبینێت بۆ کورد. مۆسیقا، داب و نەریتی جلوبەرگ و بیر و بڕوای کوردەواری، لەوێدا ڕەگەکەی هێشتا بە ڕوونی دەبینرێت. زەماوەندی پیشالیار کە هەموو ساڵێک لە هەورامان بەڕێوە دەچێت، هەموو ئەو ڕوانەی تێدا دەکەوێتە ڕوو کە ئاماژەمان پێکرد. دەف و گۆرانی گوتن، دەستگرتن و هەڵپەڕکێ و ڕێوڕەسمێکی دێرین شان بە شانی ئەم بۆنە گرنگە بەڕێوە دەچێت. لە پەرتوکی پیرشاریاری زەردەشتیدا کە لە ساڵی 1968 دا دەرچووە، وردەکاری ڕێوڕەسمەکە تۆمار کراوە. پێدەچێت ئەمە کۆنترین تۆمار بێت کە وردەکاری جەژنەکەی تێدا بەو جۆرە ڕوون کرابێتەوە و ڕێوڕەسمەکە بەپێی ئەو پەرتوکە بەم شێوەی خوارەوەیە. لە هەوراماندا هەموو ساڵێک 35 ڕۆژ کە ئەمێنێت بۆ زستان، هەورامییە دانیشتوانەکانی ئەو دێی کە گۆڕستانی پیرشالیار یەکەمی تێدایە، لە خانووەکەی خۆدا هەموو ساڵێک سێ ڕۆژ جەژن دەگرن و بەم جەژنە دەڵێن جەژنی پیرشالیار. لەم جەژنەدا خواردن هەر ئەو خواردنەیە کە لەو سەردەمەدا خواردویانە وەک گۆشت و بڕوێش. هەر لە یەکەم ڕۆژی بەهاردا هەر کەسێک بە گوێرەی توانای خۆی بەرخ بێ یان کار یان گوێرەکە نیازی خێری پیرشالیاری دێ دەهێنێ بۆ ئەوەی لەو ڕۆژەدا سەریان ببڕن و ئەو ئاژەڵانە دەدەنە دەست گریزەکان بۆ بەخێوکردنیان بە جاڕەلۆی تایبەتی پیشالیان کە ئێستا ماوە و لە دەربەندی ملەبارفدا باخێک گوێزی هەیە، ڕۆژێک بەر لە جەژن گوێزی ئەو باخە بەش دەکرێت بەسەر خەڵکدا و بەوە ئاگادار دەبن کە سبەینێ جەژن دەست پێ دەکات. مناڵان بەیانی زوو لە ڕۆژی چوارشەممەدا دەست دەکەن بە گەڕان بە کۆڵاندا و بە دەنگی بەرز دەڵێن کڵاو ڕۆژن. ئەوانیش چی لە بەردەستیاندا هەبێت بێ بەشیان ناکەن وەک گوێز و مێوژ و هەنجیری وشک و دانەوێڵە. لەم کاتەدا یەکێک لە نەتەوەی هاکیشا کە یەکەم جار ئاژەڵ سەردەبڕێ، هی خەڵکی تریش سەردەبڕێ و خۆی سیوچگەرێک دەبا بۆ خۆی و هەر خێڵ و هۆزێک چ جۆرە گۆشتێکی پێ درابێ لە یەکەم جەژندا ئێستەش هەر ئەو جۆرە گۆشتەی دەدەنێ. بەڵام بڕوێش لە هەموو ماڵێک کۆ دەکرێتەوە و ئێوارەی پێنجشەممە گریزەکان مەنجەڵی گەورە کۆ دەکەنەوە و نیوەی لێ دەنێن و منداڵان دێن هەریەکە بەشی ماڵی خۆیان دەبەن و بۆ شەوی هەینی نیوەکەی تری لێ دەنێن. پیاوان هەموو لە خانوەکەی پیشالیاردا کۆ دەبنەوە کە ئەم خانووە لە ساڵێکدا سێ ڕۆژ دەرگای دەکرێتەوە و لە پێشدا بە دوو ڕیز و بە نۆرە دەست دەکەن بە هەڵپەرچێ و لە دواییدا هەمویان دادەنیشن و دەست دەکەن بە نان خواردن. پاش ئەوە بەردێک کە پێی دەڵێن کۆمسا لە نزیک گۆڕی پیرەوە گریزەکان دەیشکێنن و بۆ پیرۆسی بەسەر خەڵکدا بەژی دەکەن و دەڵێن ئەو بەردە هەموو ساڵێک وە خۆی لێ دێتەوە و 45 ڕۆژ کە لە بەهار دەڕوا زۆربەی خەڵک نیازی چوونە هەوارگەکان دەکەن و دووبارە لەسەر گۆڕی پیشالیار خۆراک دەخۆن و داوای سەرکەوتنی لێ دەکەن و ئەوسا ڕوو بە هەوارگەکان بڵاو دەبنەوە. ئەمە تۆماری جەژنەکە بوو لەلایەن مامۆستا محەممەد بەهادین ساحیبەوە. پیر شالیار پیرێکی یارسانییە و گۆڕینەوەی کڵام لە نێوان ئەو و شاخۆشین و خاتوو مەیزەرد و هاوەڵانیاندا هیچ گومانێک ناهێڵێتەوە کە ئەم پیرە هەورامییە یەکێک لە کەسایەتییە گرنگەکانی ئایینی یارسانە. هۆکاری دەستنیشانکردنی بە زەردەشتی بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئەوروپییەکان بایەخێکی زۆریان بە ئایینی زەردەشتی داوە و لە ئەنجامدا لە ناوماندا ئەم ئایینە شەرعیەتێکی نازانستی وەرگرتووە. لە ڕاستیدا بە میتراییکردنیشی هەر بۆ هەمان هۆکار دەگەڕێتەوە. خواجە ئینە عەشق و تۆن دانرنە سەرێم خوا ئینە عەشق و تۆن دانرنە سەرێم. پرۆسەی ناسینی پیرشالیار ئەوەمان بۆ دەسەلمێنێت کە ئێمەی کورد هەتاوەکو ئەمڕۆ ناتوانین بێ کێشە قسە لەسەر خۆمان بکەین و خۆمان وەک خۆمان قبوڵ بکەین. ئێمە بێ بەڵگە هاتووین ئەم پیرە یارسانیە دەکەین بە زەردەشتی و میترایی و سەرەڕای بوونی بەڵگەی ئاشکرا لەسەر یارسانی بوونی، بەڵام هەتاوەکو ئەمڕۆ نەمانتوانیوە بە ئاشکرا بڵێین پیرشالیار پیرێکی هەورامی یارسانی باو و باپیرانە و جێی شانازی هەموومانە. پیر شالیار پێمان دەڵێت کە ئێمەی کورد خۆمان نین و دەترسین خۆمان بین. بەرنامەی خۆناسین دەیەوێت دەست بخاتە سەر هەموو ئەو کێشانەی دەبن بە ڕێگر لە بەردەم خۆبوون و خۆناسین. ئەم بەرنامەیە دەخوازێت خۆمان بین وەک ئەوەی کە هەبووین و هەین، بێ زیاد و بێ کەم. تا بەرنامەی تر. خواتان لەگەڵ. یا پیر ئامانێ نەشۆ جەویرێ وەفری.